وە باشترین ڕوقیەش لێرەوە من بە موسوڵمانان ئەیڵێم تکایە ئاگاتان. بابەتە شەرعیەکە لە مەوزوعی سیحر و نەفەس و مەس و ڕوقیە بۆ کردن، یەکەم شت لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەتاوەکو سەحابەکان تابعی هەتاوەکو ئەم عولەما گەورانەی خۆشمان هیچ کەسێک دانەنشتووە شوێنێکی هەبێ بڵێ من بەس ئیشی ئەوە ئەکەم ڕوقیە بۆ خەڵکەم بۆی سحری خەڵک بەتاڵ کەمەوە جادوو نوشتەی خەڵک بەتاڵ کەمەوە شتی وا نەبووە چونکەم ئیسلام هاتووە بڕوا ئوممەتان زنوو کاتەوە ها اعبدوا الله ولا تشركوا به شيئا الله بپەرستن هاوڵی بۆ پەیا مەکەن ئەمە یەک. دوو وەرگرتنی پارە لەسەر ئەوەی کە سحر بەتاڵ کەیتەوە مەسی بۆ هەبووە ڕوقیەی شەرعی بۆ ئەکەی هەر شتێکی بۆ ئەکەی ئەبێ شەرت ئەوە بێ کە چاک بێتەوە کەسەکە چاک بێتەوە دوو دەفتەر دۆلاری لێ وەرگری دروستە چکم لە حەدیسەکەی ئەبی سەعیدی خودری ئەو سەحابانە ڕێیان کەوتە شوێنێک کەس دەعوەتیانی نەکرد یعنی ها وەڵامیان نەدانەوە بە نەجیبانە دوای گەورەکەیان پێوەی درابوو وت هاتن وتیان گەورەکەمان نەخۆشە ئەگەر بتوانن ئێوە ڕوقیەکی بەسەرا بخوێنەها ئەیانزانی خەڵکێکی باشن وتیان شەرتمان هەیە ئەخوێنینە سەریا ئەبێ شتێکمان بدەنێ وەکو ئەوەی کە وەها ئەوان نانەجیبانە وەڵامیان دایەوە. دوایی کە ئەڵێ کە خوێندیانە سەریا کابرا هەڵساوە کە وابێ هیچی نەبێ کۆمەڵێ مەڕیان داپیان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەشێک وتی دەستان خۆش بێ ئەمە حیسەیەکیش دەنە من ئیشەکەتان ئیشێ باشە بۆیە کابرا دانیشتووە جلیکانی ئاوە خوێنێتە بانی ئەیداتە 80 دۆلار ڕۆن ڕۆنی زەیتون هە خۆی شفایە ئەڵڵا سوێنی بە زەیتون خواردووە ئەڵڵا هەنگوین سوڕەتی نەحل شیفایە ڕەشکە شیفایە کابرا دێ فاتیحایەکە خوێنێتە سەرێ ئەی باشە من خۆم نازانم فاتیحا بخوێنمە سەرێ وەنیە هەر ئەوەیە و بەسەر هەر ئەوەیە بۆیە فرۆشتنی ئاو فرۆشتنی ڕەشکە فرۆشتنی هەنگوین پەتاتەن حەرامە تەبعەن من بە موعتەقەدی ئەهلی سوننە و جەماعەم قسەیەکەم نەک مەسەلەن فڵان کەس ئەڵێ هەر باوەڕم بە جن و مەس نییە بڕوام بەوە هەیە ان الشیطان یجری من بنی آدم مجری الدم خوای پەروەردگار فەرمی کە لە ڕۆژی قیامەتا زنوو بنەوە ئەوانەی کە ڕیبا ئەخۆن وەکو ئەوانەوان کە دەستیان لێ وەشێنراوە بڕوامان بەوە هەیە بەڵام فرۆشتنی ئاو و فرۆشتنی ڕەشکە و فرۆشتنی هین گڵادار و ئەم شتانە بە هیچ شێوازێ جایز نییە. قورئان خۆی شیفایە و ئاوی زەمزەم شیفایە، هەنگوین شیفایە، ڕەشکە شیفایە، ئەتوانی بە شەربەت هەنگوین بخۆی، بە ساخی بیخۆی، بە نیەتی شیفا ئیشاڵڵا ئەڵا شیفا دەدا و باشترین ڕوقیەش لێرەوە من بە موسوڵمانان ئەیڵێم تکایە ئاگاتان لە زیکری بەیانان و ئێواران بێ، ئاگات لە حیجابەکەت بێ، ئاگات لە پۆشتەیەکەت بێ، ئاگات لە حەڵاڵ خۆری بێ، ئەمانە هەمووی هۆکارگەلێکن بۆ ئەوەی ئینسان موحەسەن بێ شەیاتین زەفەری پێ نەبا. داواکەم لە خوای پەروەردگار ماڵی موسوڵمانان ئەو خوشک و برایانەی کە ئەو قورسیان هەیە خوای گەورە بۆیان ئاسان کە. کۆتایەکەشی هەموومان تاقی کراوینەتەوە هەمانە بە فەقیری هەمانە بە نەخۆشی هەمانە بە سیحر. ئافرەتێک لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم سەرعی هەبوو هاتە لای پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی دوعام بۆ بکە خوا شفام دا. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی دوو شتت بۆ ئەکەم ئەگەر ئەتەوێ دوعات بۆ ئەکەم چاک بی ئەگەریش ئەتەوێ سەبر بگرە بەهەشتی تووە. ئەم ئافرەتە کە سەرعی هەبوو ئافرەتێک لە مەدینە نەخوێنەوار فەقیر وتی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم من کە سەرعم گرێ خۆم کەشفەکەم ها خۆم ڕووتەکەمەوە داوام لە خوا بۆ بکە ئەوەم نەبێ سەبرەگرم لەسەر ئەم نەخۆشیە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دوعای بۆ کرد دوای ئەوەی تر ئەو ئافرەتە خۆ ڕووتکردنەوەی نەما. ئەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەمێک بوو وەفاتی کردبوو لە مەدینە سەحابەکانیان ئەیانوت ئەگەر ئەتانەوێ کەسێکی خەڵکی بەهەشت ببینن ئەو ئافرەتە خاوەن پێداویستی تایبەتە کە نەخۆشە ئەوە خەڵکی بەهەشتە. فەبۆیە ئەی بەهەشت بەچی بەدەست دێ؟